سڵاوتان لێبێ، ڕۆژتان باش، هیوای جەستەیەکی تەندروست بۆ گشت لایەک ئەخوازم، ئەم جارەش لەگەڵ هاوکارانم ئەلەند و بنار چەند جوڵەیەکی ئاسان کە لە هەموو جێیەک ئەتوانی ئەنجامی بەی بۆ ئازارەکانی، ئەمجارە ئازاری جومگەیە، بەڵام پێش هەموو شتێک ئەبێ سەردانی پزیشکەی بۆی پشکنینت بۆ بکا، چونکە ئەم کەیسانە دەرئەنجامی یاخود کەمی کانزاکانە یاخود ڤیتامیناتکانە یاخود کەمی لینجیەکانە یاخود بەستەرەکانە، بۆیە تۆ هەر ئەبێت سەردانی پزیشک بکەی، بەڵام ئێمە وەکو ڕاهێنەر چەند جوڵەیەکمان هەیە تۆ هەر ئەبێت لە دوای ئەو پشکنینانەوە هەر ئەبێت ئەم چەند جوڵەیە ئەنجام بەین، یەکێک لەوانە بۆ بەشی دەرەوە ئەژنۆکانمان ئەسوڕێنین بەم شێوازە 10 جار، ئێمە بەهۆی ڤیدیۆکەوە یەک جار دووبارەی ئەکەینەوە، بەڵام تۆ ئەتوانی سێ جار بۆ چوار جار دووبارەی کەیتەوە. زۆر باشە، بۆ بەشی ناوە دووبارە 10 جار، ئافەرین. ئەمە وا ئەکا کە تۆپی ئەژنۆت هەمووی بە شێوەیەکی بازنەیی ئەجوڵێنیت. زۆر باشە، هەناسەیەک وەرەگرین، ئەگەر تینوت بوو قومێک ئاوە خۆیتەوە. پێویستە لە بەینی هەموو ڕاهێنانێک نیو دەقە بۆ دەقەیەک هەناسە وەرگری بۆی ئاستی لیانی دڵت ئاسایی بێتەوە. زۆر باشە، ئامادەن؟ ئەم جارە چی ئەکەین؟ Stretching ێک بۆ ئەکەین بۆ بەشی دواوە، 10 چرکە ڕایەگرم. ئافەرین، بوەستە، دووبارەی کەرەوە، 10 چرکە. زۆر باشە، چەپ و ڕاستی پێکەین ئەم جارە. بیگۆڕە، ئافەرین، بیگۆڕە، 10 چرکە، دووبارە. ئافەرین. کاتی بۆ ڕائەگری 10 چرکە بە 10 چرکە، ئەتوانی تۆ سێ جار بۆ چوار جار ئەنجامی بەین. ئەڕۆینە سەر سفنجەکە یاخود لەسەر ئەرزەکە، ڕاهێنانی سێیەم ئەنجامین. ئێمە کەرەسەی ئاسان بەکارینین کە لە هەموو جێگایەک هەیە، خاولیە بەم شێوازە لولیەکەی قاچی خیتە سەر. ئەلەنجان، قاچ خەسەری نوکی پێت، محاولە بکە، هەوڵ بە یەک قاچیان باشترە، یەک قاچیان. ئەلەندیان، ئەلەند، یەک قاچیان نوکی پێت بۆ سەرەوە بێ، وا ئەکات کە پاڵ بە ئەژنۆکان پێ بۆ خوارەوە. ئەگەر دیقەت بەی ژێرەوەی بەتاڵە، هێزێک دروست ئەبێت کە پاڵ ئەنێی بۆ بەشی خوارەوە، ئەمە وا ئەکات کە جومگەکان و بەستەرەکانت بەهێز بێت. ئەمەش بە هەمان شێوە 10 چرکە ئەیگۆڕم، ئەیکەم بە قاچی چەپ، بە هەمان شێوە ئەتوانم 10 چرکە، بەڵام ئێوە نابێت قاچ بۆ شێوە. تێبینیکی زۆر باش بوو، من ئەژنۆم کێشەی نییە، بەڵام کە کێشەی هەیە پێویست ناکە بۆ شێوە بکە، هەر بە ڕێکی داینێم 10 چرکە، دووبارە ڕایەگرم، پاڵی پێوەنم بۆ خوارەوە. زۆر باشە. دواتر لاستیکێک ئەهێنی، ئەگەر لە ماڵەوە دەست نەکەوت ئەتوانی پەتێک بێنی. قاچی ڕاست دەست پێکەین، جارێک چەپ جارێک ڕاست، دوای دووبارەیەکەینەوە ڕاست و چەپ، بەم شێوازە پاڵەکەوم، پاڵی پێوەنم بۆ لای خۆم، تەواو تەواو ڕایەکێشم. ئەمە بەستەری بەشی دواوە بەهێزەکە و هەروەها بۆ ماسولکەی hamstring ی بەشی پشتەوەی قاچە. زۆر باشە، ئێمە هەموو ڕاهێنانێک بە 10 چرکە دەست پێکەین. ئەیگۆڕم، بیکە بە قاچی چەپ بەم شێوازە. زۆر باشە، با بڕۆین. کاتی بۆ ڕاگری یاخود ئەیژمێری، یەک، دوو، سێ، چەند ئەتوانی ڕێکی کە، پێنج، شەش، ئافەرین، حەوت، هەشت، نۆ، 10. زۆر باشە. ئەگەر نەوتوانی بۆ شێوازە ئەتوانی هەر بە ڕاکشاوی دوو قاچ یاخود یەک قاچ بەم شێوازە ڕایەکێشی بۆ لای خۆت بەم شێوازە. ئەگەر نەوتوانی، ئەلەنجان، سەیری بکە، پاڵ بە خۆتەوە نی بۆ پێشەوە، دووبارە 10 جار ئەمە ئەکەم. یەواش یەواش، هیچ پەلە ناکەی بۆی زۆر ئەزیەتی نێی، چەند ئەتوانی دا ئەنەویتەوە بۆ خوارەوە. زۆر باشە، با هاسین هاوکاران یەک ڕاهێنانی ترتان پێم، ئەویش بە هەمان شێ، زۆر ئاسانە، هەر بەم لاستیکە ئەکرێ. لاستیکەکە خەمە بینی قاچمەوە. ئەم جارە بۆ لا تەنیشتەکانەوەیە چونکە ئێمە چوار بەستەرمان هەیە، دوانیان لێرەیە دوانیان لە پشتەوەیە. ئەم جارە چی ئەکەم؟ ئەلەن بە قاچی ڕاست یەک دوو ژیت سێ زۆر باشە چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە زۆر باشە ڕێز لێ وەرەگرین هەناسەیەکی تەواو تەبعەن ئێمە چەند ڕاهێنانێکی زۆرمان هەیە بەڵام ئێمە شێوازە ئاسانەکە بەکارێنین کە بتوانی لە ماڵەوە لە یاخود لە هەر جێگایەک ئەنجامی بین بەشی قاچی چەپ دووبارە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ زۆر باشە دە. ئێوەش بە هەمان شێوە ئەتوانن ئەم ڕاهێنانە ئەنجام بەن هیوادارم سوودی هەبێ بۆ ئازیز و خۆشەویستی ئێوە.